بنایخوای گەورە و میهرەبان، خۆشەویستانم سڵاوی خوای گەورەتان لێبێت. پیرۆزبای مانگی پیرۆزە ڕەمەزان لە هەموو لایەکەکەم. هیوادارم ئەم مانگە پیرۆزە بێتەمای خێر و بەرەکەت و خۆشی بۆ هەموو لایەك. پەیامی من بۆ خوشکانی ئەزیز و خۆشەویستە، بۆ ئەو خوشکە خۆشەویستانەیە کە لە مانگی پیرۆزی ڕەمەزانەیە، بڕیاری باڵاپۆشیان یاوە. باڵاپۆشی فەرمانی خوای گەورەیە، بەڵگەی بەهێزی ئیرادەیە، بەڵگەی متمانەیەکی بەهێزە بۆ بیروپاوەڕەی کە هەڵمان گرتووە. تەمان بڕیاردان سەرەتایەکی نوێیە بۆ دەستپێکی ژیانێکی نوێ. بۆی پیرۆزبایی ئەم سەرەتانوێتان لێ ئەەکەم. هەموو بڕیارێک بە دوو قۆناغاتیە پەڕێ. قۆناغی یەکەمیان ئەویش ئەوەیە خۆزگەیە، هەمومان خۆزگە ئەخوازین کە فەرمانەکانی خوای گەورە بە باشترین شێوە جێبەجێ بکەین. و قۆناغی دووەمیشان ئەویش قۆناغی هەوڵدان و کردنێتی بە کردار، ئەویش ئەوەیە کە ئێستا ئێوە چوونەتە ناو ئەو قۆناغە کە بە کردداری ئەیکەن. بۆی پیرۆزباییتان لێ ئەەکەم. خوای گەورە ئیستیقامەتان پێ بەخشێ. خوای گەورە لەسەر ڕێبازەکەی خۆی، لەسەر ڕێگە ڕاستەکەی خۆی ئیستیقامەت بە هەموو لایەکمان بەخشێ. و پیرۆزتان بێ و بە ئیرادەیەکی بەهێزەوە بەو پەڕی قەناعەتەوە، چونکە هەمیشە قەناعەت پێش بڕیاردانە. بە قەناعەتێکی زۆر زۆر بەهێزەوە ئەم بڕیارە بەهێزە بن. و زۆر زۆر پیرۆزتان بێ. و دڵنیام کە لە دوای ئەم قۆناغە زۆر زۆر پڕبەرەکەتە، زۆر زۆر مرتاحە بی، زۆر زۆر ئارامە بی. هەمیشە سوپاسگوزاری خوای گەورە ئەبی کە ڕێنمایی کردی، کە هیدایەتیای بۆی ئەم فەرمانە گەورەیە جێبەجێ بکەی. وەسەلامو عەلەیکوم وەڕەحمەتوڵاهی وەبەرەکاتوو.